هۆکاری بارکردنی دانیشتوانی شاری کفری بۆ شارەکانی تری هەرێم هۆکاری سەرەکیەکەی ئەوەیە کەمی خزمەتگوزاری لە شاری کفریە. ئەم شارە خۆتان نەزانن لە مێژە شارێکی کۆنە، بەڵام بەداخەوە لەبەر پشتگوێخستنی حکوومەتی هەرێمی کوردستان کۆکەمی پرۆژەکان لە شاری کفری بۆتە هۆی ئەوەی کەوا خەڵکی کفری دەرچێ بۆ شارەکانی تری. ئێستا لە شاری کفریا گەڕێکی وامان هەیە لە کاتی هەشتاکانە دروست کراوە و تا ئێستاکە قیری بۆ نەکراوە. ئەگەر بێت و بەراودی بکەین لەگەڵ شارەکانی تری هەرێمی کوردستانە ئەبین گەڕەکە تازەکانی ساڵی 2000 وەولاوە تا مینە شەقامی بۆ کراوە و هەموو پرۆژەکانی بە شێوەیەکی جوان و ڕاست و دروست بۆی کراوە، بەڵام کفری نا. و خاڵێکی تریشی ئەوەیە نەبوونی هەلی کار، کاکە گەنجان کاریان نییە و خەڵک بێکارە مەجبورە ئەچێ بۆ شارەکانی تری بۆ ئەوەی کەوا هەلی کار بدۆزێتەوە و ژیانی خۆی بە ڕێکوپێکی بباتە سەر. ڕێز لە شارێ بنا عینە هۆکاری بارکردنی خەڵک لە کفریا بۆ گەڕێتەوە کە نەبوونی پرۆژەی خزمەتگوزاری و نەبوونی پرۆژەی گەشتیاری و نەبوونی نەخۆشخانەیەکی زۆر باش کە خەڵک لێرە نەخۆشەکەوێ مەجبور ئەگوازرێتەوە بۆ ناوچەکانی تری کوردستان. زۆربەی کەس بەهۆی ئەوە لەو ڕێگانە تووشی ڕووداوی هاتووە بوونە بۆ چارەسەر ڕۆژن، بەڵام بە مردوێتی تەرمەکانیان گەڕاندۆتەوە. لە هەمان کاتشە خەڵکێکی زۆر ئێستا ئەوانشی کە دانیشتون لێرە لەم شارە ئەژین ماڵ و خانوویان کڕیوە لە پارێزگای سلێمانی و لە هەولێر بەنیازی بارکردن بەشێکی زۆریش، بەڵام پێویستە لەسەرەوەی کە حکوومەت کارێک بکە جارێکی تر ئەو ناسنامەیە بۆ کفری بگەڕێنەوە کە ئێمە هەمیشە باس لەواکەن کە کفری شاری وەزیران بۆ بەلەدەلوزەرا بووە، بەڵام ئێستا بە هیچ شێوەیەک شیاوی ئەو ناسنامەی نیە لەبەرەوەی ئەم شارە تا دێت ڕوو لە ڕوخانەکە و خاپورە بێ و وێرانە بێ و خزمەتگوزاری تێدا نیە. ئەم چەند ساڵە بۆی قەیرانی دارایی و هۆکارەکان نەگەڕێنەوە بۆەوە، بەڵام حکوومەت خۆی توانی پێش قەیرانی داراییش ئەو میزانی و بودجە زۆری لە بەردەست حکوومەتە هەبوو خزمەتێکی باش بەم ناوچەیە بکراوە. کراوە بڵێن نەکراوە، بەڵام ئەوەی کە کراوە هیچ بەپێی پێویستی نییە و بەپێی خواست و ویستی داواکاری دانیشتوانە ڕەسەنەکەی نییە کە یەکێکە لە کۆنتترین قەزاکانی بگرە کوردستان و عێراقیش، بەڵام بەداخەوە نەبوونی خزمەتگوزاری وای کردووە کە خەڵک زیەدی خۆی شوێنی خۆی بەجێ بێڵێ و ڕوو بکاتە ناوچەکانی تری کوردستان.